We caught him and we stopped him, and it's a good thing for the world. قاسم سولەیمانی پلانی دانا بۆ یۆرێش بکاتە سەر هێزەکانمان لە ناوچەکە و زیاتر لە ساڵێکیشە هۆشداریمان لە هەنگاوەکانی ئێران داوە لە ناوچەکە. ئێستا سەردەمی نەرمینواندنی ئەمریکا لەگەڵ تیرۆریستان کۆتایی پێهاتووە. قاسم سولەیمانی دەستی هەبوو لە ڕووداوەکانی سووریا و عێراق و لوبنان و هۆکارەوە بۆ کوشتنی سەدان سەربازی ئەمریکا. ماوەیەکی زۆرە چاودێری سولەیمانی و سوپای پازداران دەکەین لە عێراق. بۆمان ڕوون بووە هەوڵی ئەنجامدانی چەندین چالاکی دەدەن کە هەڕەشە لە ژیانی ئەمریکیەکان دەکات لە ناوچەکەدا. گەلی عێراق و لوبنان خۆپیشاندان لە دژی ئەمریکا ناکەن. ئەوان دەیانەوێت حکوومەتی وڵاتەکان لە گەندەڵی پاک بکەنەوە. ئەوان دەیانەوێت بژین. ئێمە بۆ ئەنجامدانی چالاکی و کوشتنی قاسم سولەیمانی ڕۆژێک پێش هێرشەکە پەیوەندیمان بە هاوپەیمانەکانمانەوە کردووە. هەڵوێستێکی بێوێنەیان هەبوو لە ناوچەکەدا. بەڵام ئەوە جێگای سەرنج بوو هەڵوێستی وڵاتانی ئەوروپا لە ئاستی چاوەڕوانی ئەمریکادا نەبوو. Iraqis, Lebanese, Syrians, perhaps people all throughout the region. This was an attack that would have been at some scale. We can't talk much about the details, but suffice it to say the American people